هەبوو دەیگوت ئەوە بۆیە کە کانتۆر بۆ ژنەکانە نەگۆڕیان، کەوەتەر بۆ ژنەکانە نەگۆڕ، یەک جار سابتی کەن. یا هەبوو دەیگوت بۆ جێ مزێمتی دروست ناکەی، هەبوو دەیگوت بۆ جێ سەلاجە دروست ناکەی، شەلا جێ سەلاجە و جێ سەلاجەکەشمان دروست کردووە، پیشان ندای وابزانم هەبوو. بەڵێ. سەلاجەکەش دروست کردووە. ئەوانیش دواتر ئەوەش سیستەمەکانن، ئەوە سیستەمەکیانە. عەفو. ئەوە سیستەمی نووستنەوە، شوێنی نووستنە. ئەوە شوێنی نووستنە، ئەوە شوێنی نووستنە. ئەوە سبەین دۆشەکەی دەکڕی، ڕێک لەسەر دادەنێ کە سیستەمەکەش دەکڕی، حتمما هەر دۆشەکی لەسەرە، هیچ جیاوازێکی نییە. عینە دۆشەکەی سفنجەکەی دەکڕی لەسەر داوە سیستەمە و وەدانێکیش مەلۆدی دروست کردگە دەوێن ئەویش تەسویر کرد. وڵا با هاوکارەکەم با بڕواتن. با بڕوا، با باشە چەند شتتان لێرە دروست کردووە تاوەکو ئێستا؟ چەند شتمان دروست کردووە؟ یەک، دوو، سێ، چوار دانەمان دروست کردووە تا ئێستا. ئەوەش سیستەمەکی ترە. عەینەن دۆشەکەی دەکڕی و دایدەنێ یەک بە قیاسی وی هەمووی دیزاینەکەی داناوە کاک شاخەوان کە یەک بە قیاسی دۆشەکەیە و ئەنجا من دوێنێ باشە کاک کاروان دەیانگوت پاش تێپەڕبوونی چەند ساڵێکی تر مەجبور دەبی ئەمانە تێک بدرێت. ئەمانە قابیلی گۆڕانکارین دەتوانین دیزاین و شتەکانیان بگۆڕن؟ دەتوانی مەسەلەن دیزاینەکانی مەسەلەن بە کایش بە کاشی بۆی بگۆڕی بە کاشیە مەسەلەن بە ڕەنگێک کە کاشی بۆی بگۆڕی بەس ناتوانی بیگۆڕی نا گۆڕینی نییە. بەڵام دەتوانیت بە ڕەنگ بیگۆڕی کاشەکەی لێکەیەوە کاشێکەی جوانتر دانیان دیکۆرەکەی بۆ بگۆڕی زۆر شتێکی تەبیعیە ئەوانە دەتوانیت دەستکاری بکەیت.